هردو سندیکای پزیشکانی ڤێتێرنەری هەڵبژاردنی ئەنجامدا لە هەڵبژاردنەکەدا لە کۆی 11 کاندید بۆ کۆنگرەی یەکگرتنەوەی هەردوو سندیکای ڤێتێرنەری لە هەولێر دە کاندیدی یەکێتی نیشتیمانی کوردستان توانیان با زۆرینەی دەنگ بۆ کۆنگرە سەرکەون. لقی کەرکووکی سندیکای پزیشکانی ڤێتێرنەری کوردستان بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆنگرەی یەکگرتنەوەی سندیکاکان بە بەشداری 66 ئەندام لە کۆی 111 ئەندام لە کەشوهەوایەکی دیموکراسیانەدا بۆ هەڵبژاردنی 11 ئەندامی کۆنگرە پرۆسەی هەڵبژاردنی ئەنجامدا و 12 کەسیش خۆیان پاڵاوتبوو. بوو دانکان فرز کرا یا جامان کدوا بوانی که ایسه کوانی که دانکان ان هاودوا 66 کس بجداری دنگدانی کدوا لم لمانی که بجداری دنگدانی کدوا 11 کس دره چه بو کنگره لو 11 که ده چوا 3 کس ان دنجی باش ان هاودوا یو چکلوانا دکتر کمال اکرم کمال عارب 3 دنجی هاودوا دکتر سوزان ابراهیم رمضان 11 دنگ دوائی دکتر نجد فاضل 11 دنگ امانه بالجواتين دي امانه ابن باندامي كونغري يعني ذكر ثبت اندامي كونغري ك بريال لا بسبين جي بي جي ام صاله قريب دي له ولي البايتخت بحال بجاردن كان خويا لخويا بيامي كبوزور كاسكا غرينا كلا سوي ك جياني مدينه وشارك كان يعني بلام لا سايبوني هيزي بيش مرغ قربان داني هيزي بيش مرغ لك كوكا جيان بهمو ان كان يبر دوامه بتايبتي ك بروسيتش بجاردن كري احتمال شال بجاردن ك زوغري نبي لا عندي خلق بلام ما ناي زوري هي يمل كوكا ك بروسيك بو شوي بو كم جاري شل دو 2003 جامديه دوای جیاکردنەوەی دەنگەکانیش کاندیدانی یەکێتی زۆرینەی دەنگەکانیان بەدەست هێنا و لە کۆی 11 کاندید دەیان نوێنەری یەکێتی بۆ بەشداریکردن لە کۆنگرەی هەڵبژاردن من 66 نفر اشتراکی کردم دەنگ هەڵبژاردنە من 23 دەنگم هاورد مەدەنگی هەموویە بۆ نیقابەیەکی میهەنی دامەزرێ لە کەرکووک بۆ هەموو شتێکی ڕێکوپێک بڕوە بۆ ئەوەی چکمون نقابێکی مهنیە اجتماعیە ترفیهیە و اثباتی کوردستانی کەرکووکەکە و هەموو بە نەتەوەکان و هەموو قەومیەکان مشترەکن لەم ئیشە و بۆ ئەم هەموویەتی و ئینشاءڵڵێ مە قوسوور ناکەین زۆر پێ خۆشحاڵم کە لە کۆی 66 دەنگ لە هینی کۆنفرانسی هینی سندیکای پزیشکانی ڤێتێرنەری کەرکووک کە کرا ئەمڕۆ لە کۆی 66 دەنگ کە دەنگی داوە من 12 دەنگم هێناوە و زۆر پێ خۆشحاڵم کە بەشداریشەکەم ئینشاءڵڵە لە کۆنگرەکەیە و هیوادارم کە ئیشێکی زۆر باش بکەین و سەرکەوتوو بکەین بۆ ئەم سندیکایەمان برو پێشتر ببین انشاءالله لدوای پرۆسەی ئازادی عێراق و بۆ یەکەم جارە لقی کەرکووکی سندیکای پزیشکانی ڤێتێرنەری کوردستان هەڵبژاردن ئەنجام دەدات و بڕیاریشە لە 25 ئایاری ئەمساڵ کۆنگرەی یەکگرتنەوەی سندیکای پزیشکانی ڤێتێرنەری لە هەولێر بەڕێوە بچێت بەناز سعید کەناڵی ئاسمانی کەرکووک عوسمان شەریف بەڕێوەبەری کۆمپانیای دابەشکردنی خۆراکی کەرکووک ڕایگەیاند تا ئێستا هیچ نووسی